دینەکەت دنیا لە دەست ئەدەیت و قیامەتیش لە دەست ئەدەی. چارەنووسی مورتەدان هەر لە سەردەمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەتا ئەم سەردەمە سەیری بکەی هەر ڕەش بووە، هەر تیاچوون بووە. کەسانێک بوون لە سەردەمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مرتد بوونەتەوە، لە دینەکەیان وەرگەڕاون کە سەحابە بوون. تیایانا بووە کاتبی وەحی بووە، وەحی نووسیوە، وەکو عەبدوڵای کوڕی خەتڵ و هەندێکی تر کە رسول اللە صلی اللە علیە وسلم فەتحی مەککە ئەکا ئەکەونە بەردەستی، ئەفەرمێ دەستیان بە کەعبەوە بێ بیانکوژن. ئەفەرمێ عەبدوڵای کوڕی خەتڵ دەستی بە دیواری کەعبەوە بوو کوشتیان. ئەو چارەنووسی ئینسانی مرتدە لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیە وسلم کاچی بۆ دوای سەردەمی رسول الله صلی الله علیه وسلم سەیرەکەی صحابەش وابوون. ئەبوو بەکری صدیق کردیە سەر مرتدەکان، هەمویانی تەفرتونا کرد و لە ناوی بردن. هەتا وەکو ئەم سەردەمە مورتەد باجی مورتەدیەکەی داوە، یاخود بە دەستی موسڵمانان یاخود بە عەزابی اللە.